لە یەکێک لە یاریەکانی هەفتەی 29 خولی ئەستێرەکانی عێراق هەولێر بە هۆی ئەو سزایی لەسەرەتی لەسەر یاریگای یانەی دهۆک پێشوازی لە حدودی بەغداد کرد. لا سەرەتاوە تا ڕادەیەک هەردوو تیپ بە ئاستێکی هاوسەنگەوە دەردەکەوتن. ئەم لێدانێ عەلی شاخەوان چوارچێوەی گۆڵی گرتبە، گۆڵی بە دوای خۆی دادەهێنا. ئەم هێشتەش هەر مەترسیدار بوو، تۆپ بە نزیک گۆڵەوە چوە دەرەوە. ئەم تۆپەش بە تەواوەتی نەگەیشتە سەری عومەر جەنگی، ئەگەرنا مەترسی ڕاستەقینەی دروست دەکرد. نیوەی یەکەم گۆڵی لە خۆی نەگرت. لا نیوەی دووەم بەم لێدانە ڕاستەوخۆیە هێرش بەرەلاوە کوردە گۆڵکارەکەی حدود مەترسی خستە سەر گۆڵی هەولێر. لا خولەکی 66 دوای ئەم گۆڕانکاریە کێشە و دەمەقاڵی کەوتە شوێنی هونەری یانەی هەولێر. ئەم هێرشەی حدود تەواو مەترسیدار بوو بۆ سەر گۆڵی کوڕانی شاری قەڵاو منارە. لە خولەکی 87 محەممەد قاسم توانی هەولێر بە گۆڵ یەکەم لە یاریەکە پێش بخات. بەڵام دوای گەڕانەوەی ناوبشویان بۆ ڤار بەهۆی ئەوەی تۆپەکە بەردەستی یارزانەکە کەوتبوو، بە فاوڵ ئەژماری کرد و گۆڵەکەی ڕەت کردەوە. لە دواخولەکان هەولێر پێداگر بوو لەسەر بەدەستێنانی سێخاڵ یاریەکە. ئەم دوو لێدانێ ڕەوا یوسف و محەممەد قاسم هەڕەشەی جددی بوون لەسەر گۆڵی میوانەکەیان، بەڵام گۆڵی لێوە بەرهەم نەهات. یاری بە یەکسانیەکی نەرێنی و بەبێ تۆمارکردنی گۆڵ کۆتایی هات. بەم شێوەیە هەولێر لە خانەی 15 ڕیزبەندی مایەوە بە کۆکردنەوەی 28 خاڵ، هەرچی حدودە هەر لە خانەی هەشتەمە و 39 خاڵی هەیە. حوسێن محەممەد، کەناڵی پێام.